ناوم بێستون خضر عوبێدە خەڵکی گوندی توتەقەڵم ئێمە خەڵکی توتەقەڵین پێشی ئەنفال عایلێکی شەش کەسی بووین لە دیەکەی خۆمان دایکم و باوکم و دوو خوشک و برایەکم ئەنفالە لەو عایلەی بەس خۆم ماوم ئێمە کە لە دیەکەی خۆمان ڕۆشتین بەرەو تەقتەق هەتیژن ماڵ و عایلەکەی ڕۆشتین بەرەو تەقتەق لەوێ لە خەمیشە پێشیان لێگرتین ئەو دێش و جاشە ئیتر زێڕ و پارە و ئاڵتون و هەمیان لێمان سەند و ئێمەیان بردە تەقتەق کە ئێمەیان بردە تەقتەق لەوێ ئێمەیان بردە بەیتەرەکەی تەقتەق لەوێ ئێمەیان لەوێ داگرت و هەندێک لەوێ ماینەوە کە ئێمەیان سەرخزیستان ئێمەیان برد بۆ تۆپزاوە لە تۆپزاوە پیر و گەنجیان جیا کردەوە دایکی من بەنەنکمی گوتی ئامۆژن تۆ بێسون لەگەڵ خۆتا بەرە منە مناڵەکانی کەم بە خاوەن دەکرێ خوشکەکانم براکەم شری دایکمێ خوارد من چوون بۆ لای نەنکم شورتەیەکیان بینیکەوە من لای دایکم ڕۆژ من چوون بۆ لای نەنکم هاتوتەوە منداڵە بنێرەوە بۆ لای دایکی نەنکم گوتی ئەمە مناڵی خۆمە تووچی سەری بەم شێوەیە با ئەدا ئەیگوت ئەمە مناڵی خۆت نییە بنێرە بە لای دایکی نەنکم قۆڵی منی گرت و قۆڵی منی بەرنەدا و منە کەوتمە لای نەنکم کە تەواو ئەم پرۆسەیان ئەنجامدای پیرە لایەک و گەنجە لایەک پیرەکانیان بار کرد بە چەند ئیڤەیەک ئێمەیان بار کرد و ڕۆشتین کە ڕۆشتین من دیار بوو لە باوەشی نەنکمان خەوم لێکەوتە بوو ئێمە کە ڕۆشتین چوینە شوێنێک گوتیان ئەمە سزنێکی گەورەیە کە چوین لەوێ کە خەبەرم بۆ چوین ناو قاعە گەورانەوە کە ئەمە پیانە گوون نگرە سەلمان کۆمەڵێ سزنێکی لێ بووە ئێمە نەبووین کە چوینەوە ئێمەیان داگرت و ئێمەیان بدە ناو قاعەکانەوە برنا ناو قاعەکانەوە بەڵام لێ قاعە چۆن ئێمە ژیانمان نەبوو نە نان هەبوو وەک پێویست نە ئاو هەبوو ئاوێکمان بۆ هات زۆر پیس بوو یعنی ئاوەکە کە تو ئەچووی سلەگری بۆ ئاو وەرگتن ئاوەکە بەرد ناکەوت لەوێ حەجاج و ئەمسالی حەجاجەکانە شەڕ خۆینە هەردا ڕۆژەکە لەگەڵ بووم هەر هەمووی بەرامبەر بەم سزنە زۆر بێویژدانانە بوو زۆر لەگەڵمانە خراببوون سەمونێکیان ئەدا پێمان تەمان سەمونونەکە خوێتیانە بوو هیچ خوێتیانە بوو یعنی ژیانمان لێ نەبوو لەوێش لەو ناو قەعانە لەو سەر چەمنتۆی هەبوو کاتێک کانتۆری ڕاخست هەبوو دەستی ناکەوت هەبوو کات تێبەتانی لەو سەر خانەکە خەوتی ئێمە چەندمان جێگرە لەگە سەلمان نەچۆ چوارمان کەمتر لەوێ بووین خەڵە لەوێ بەرنەکمێ گوت بووە مناڵەکە خۆتانەوە دایک و باوکی بەر بووە لە پاشەوێ لەوێ ژیانمان نەبوو لە پاشەوێ لێ کە باسم کرد هەم ئاو خواردن نەبوو هەم نان خواردن نەبوو خەڵکمان زۆر لێ مرد لە پاشەوەی ئازار و ئەشکەندای ناو سزنەکە بێویژدانی حەجاج کە چۆن لە ئێمەیەدا خواردنەکەمان نەبوو لێدانەکەمان هەر گەلێ زۆر بوو یعنی بەیت شەوێک ژیانمان نەبوو چەندمان جێک ئێمە لەوێ بووین قەرارێکا گوتیان ناوتان نووسن ئەچن ئەتاندن بە ئاوە ئامۆژ نەکەم و نەنکم گوتیان بەس لێرە بڕۆین لەم ژیان ڕزگارمان بێ بشمان دەن بە ئاواقەی ناکە ناو خۆمان نووسی و هاتی نەخوارەوە کاتی نەخوارەوە ئەو چەند ئیڤەی کە هاتبوو ئێمەیان تێکرد و هاتینەوە بەرەو سەماوە ئێمەوە هەر ئەماندەن بە ئاوە بەڵام بتێن ئێمە کە هاتینەوە لە سەماوە هاتینە سەماوە لێ ئێمەیان ڕانەگر هاتین بەرەو بەغدا لە بەغدا لەوێ قەزا جیایانە کردەوە ئەوە من لەگە نەنکمام لەگەڵ ئامۆژن مام ئامۆزاکانمە هەتا خۆم ئامۆژ دەکەم لەوێ مرد ئامۆژێکی خۆم لەوێ مرد ئێستا جەنازەکەی هەر لەوێ و لەوێ سەگ خواردی کە ئێمە هاتینەوە قەزای چەمچەماڵ ئێمە هێنا لەم چەمچەماڵ ئێمەیان ئازاد کرد بەڵام کە ئێمەیان ئازاد کرد لەوێ زانیمان دایکم و باوکمان کە هاتینەوە دایکم و باوکم نەماون و بەس ئێمە ئازاد دەکرێت سزنەکەی نگرە سەلمان خۆم لێوەتن لەگەڵ چەند مانجێک ئەم سەروسەری سزنەکە بابەنیزان بوو شورتەکان خۆیان حرەسەکان لەوێ بوون ئێمە چەند منداڵێک لە تەمەنی خۆمە بەرە خوار و بەرەژوور ئەو کاتە خۆم تەمەنم 7 ساڵ بوو لەوێ کە خۆیان خواردنەکەیان خەرمەژەوە چاون بەدەستیانە بوو بە تەمای من تۆزێ لە خواردنەکە زیاد بێ بیدەن بە ئێمە بی خۆم برسیمان بوو ئەم خواردنەکە لە خۆیان زیادە بوو برنج بوو ئەم سەرجادێ چەمەنتۆ بوو نەیان خستە بان چەمەنتۆکە
دایانخستە بان عەرزەکە دەوەرە برنج بیخە بان خۆڵ بەقەت خۆشی خۆڵەگرێ ئێمە لە برسا پەلمارمانەدا ئەوەشمانە خوارد یعنی برسێتی ئاخر حەتینی بۆ چی بووین هەموو شتێکمانە خوارد ئەم کابرایانەش زۆر بە دڕندانە شێوە زۆر بێویژدانانە لەو حاڵەشە هەر لێ تەعزیب ئێمە لە ئێمەیەدا و زۆر بێویژدان و لەگەڵمانە ویژدانی حەجاج و ئەمسالی حەجاجەکانش بەرامبەر ئێمەی زیندانی زۆر بێویژدانانە بوو هەم خواردن نەبوو هەم ئاو نەبوو هەم ژیانمان نەبوو قایەکی چەند قایەکی لێ بوو ئەو قاعانە پڕ بوو ئەو قاعانە کۆمەڵی خەڵکی تیا بوو ئێمە لە بەرێکیان من لەگە ژن و ماڵ و عایلەیە بوون بەرامبەرمان بەس زەلام و ئەختیار بوو ئیتر لەبێ یعنی هەتا ڕۆژە بنەگەچە لە حەوشە بوو زەلامێکی لا ئێمە زۆری لێ خوارد لە برسا بنەگەچە خواردبووی ئەوەندەی خواردبوو لەوێ ئازاری زۆر پێ لە زژیاک بنەگەچە خواردنێکی چەوری خواردن نییە لەبەر برسێتی ئەو خواردبووی ئێمەی کە سوکاری ئەنفال کە من بۆ خۆمە قوتاقانەشی ئەنفال لە کاتی بۆنەکانە کە قەت لە بیرم ناچێ کۆمەڵێ ڕەفیق خۆم لەگەڵ دایکیان لەگەڵ باوکیان کە سوکارە بۆ خۆشیەکان بۆ بۆنەکان کەچوون من لەو نازەوە قوتاقانەکان بێبەش بووین دایکمان نەبوو باوکمان نەبوو یعنی ئەو زۆر تەئسیری تێمان کردووە بۆنەکان برادێک گوتم بۆ لای باوکم باوکمان نەبوو یان بگوتم بۆ لای دایکم بۆ لای خوشکم بۆ لای برام ئێمە لەو نازە بێبەش بووین و دوای ئەوەش لە پرۆسی ئازادی کە زۆر ئازارمەدا زۆر دەی خەفەتە ڕەمێ قەدەوە لە بیرم نەچێ لە پرۆسی ئازادی عێراق لە هەموو شوێنێکی سەماوە تەرشێخە عەرعەنگرە سەلمان چەنەها گۆڕی بە کۆمەڵ هەیە داواکارم لە حکومەتی هەرێم کە ئێمە ئەم قەبرانە ئەبینین یەکێکە لە دایکم و باوکم یەکێکە لە خوشک و براکەم داواکارین ئەم جەنازانە ئەم ڕووفاتانە بێنەوە هەرێمی کوردستان هیچ کە نەبێت سەبرش دڵی ئێمە پێدێ کە ڕووفات ئەدۆزنەوە گۆڕی بە کۆمەڵ هەرێک لە ئێمە ئەڵێن یەکێکە لە دایک و باوکی ئێمە لە خوشک و براو کە سوکاری ئێمە